خواردنی ئەوڕۆم شفتەی باینجانە. لە بۆ شفتەکەم پێویستم بە باینجان هەیە، هەروەها یەک دانە هێلکە و لەگەر ئاردیشم پێویستە و لە قوتوو کراوی بەزالیا و گەنمەشامی، هەروەها جێزەرم هەیە. ئەتوو ئەتوانی لە ماڵێ fresh بەکاربینی، بە خۆت وردی بکەی و حازری بکەی، بەڵام من ئەوڕۆ ئی قوتیم بەکارهینایە. جگە لەوەش پابریکا، بیبەری ڕەش، هەروەها خێشم پێویستە. شفتەکەم هەندێک ئەوڕۆ جیاوازە. جیاوازیەکەی لەوێ کە پێویستە بە شێوازی حەڵقە حەڵقە باینجانەکان سەرەتا ببڕین بەو شێوازەی. ئەو جادەین ناوی باینجانەکەی دەردەینین. بەڵام ناوچی باینجانەکەی فڕێ نادەم، لەبەرەوەی لە کۆتاییدا بەکاری دێنمەوە لە بۆ ناو هەویری شفتەکەم. باینجانەکان هەمووی بەو شێوەی دەردینم. ناوچی باینجانەکان ورد دەکەم بەو شێوازەی. زۆر زۆر وردیان ناکەم، کەمەک دەمەوێت باینجانەکەش وەکو کەرستەکانی دیکە دیاربی لە کاتی دروستکردنی هەویرەکەی. بەو شێوازەی وردیانەکەین. بەو شێوەیە. ئەوجا قاپەک دێنین، هەموو پێکاتەکان تێکەرەکەین هەتاوەکو ئەیکەینە هەویر. پابریکا، بیبەری ڕەش و هەروەها خێ. ئەوجە پاشان یەک دانە هێلکەی کە هیتمان و ئاردیش بە پێی پێویست تێیەکەین. هەویرەکەم حازرەکەم و ئەگەڕێمەوە. بەڵێ خۆشەویستانی من، هەویرەکە بەو شێوازەی دروستە بیتن. ئێستا تەنها مایە کە لە زەیتی سۆری کەمەوە. بێگومان ئەو زەیتەی من بەکاری دینم زەیتە تایبەتەکەی جیهانە، تەنها خانمان و کابانان لەوەی تێگەن کە جیهان چەندە بەرهەمەکانی تایبەتە. ئەوجا باینجانەکانم بەو شێوازە حەڵقە کردیە و لە ناو تاوەیەکی دائەنێم کە زەیتی جیهانی بێگومان تێدایە و بەشێک لەو هەویرەی کە دروستم کرێت تێکەمە سەر حەڵقەی باینجانەکەی و زۆر بە جوانی سۆریەکەینەوە پێشکەشی. بەڵێ خۆشەویستانی من، شفتەی باینجانەکەم بەو شێوازە دەرچوو.